بە ناوی خوای بەخشندە و میهرەبان. بینەرانی خۆشەویست سڵاوتان لێبێت. دوای ماوەیەک دابڕان جارێکی دیکە گەڕامەوە خزمەتتان بۆ بەردەوام بوون لە پێشکەشکردنی بەرنامە تەندروستیەکان. بەرنامەی ئەمشەومان تایبەتە بە بابەتێکی گەلێک گرنگ کە لە جیهاندا بە تیرۆری تەندروستی جیهانی ناسراوە. لەوانەیە هەندێک کەس ناوەکەیان تا ڕادەیەک لا سەیر بێت، بەڵام تیرۆری تەندروستی جیهانی بەو مانایی کە هەوڵ و تێکۆشان و ماندووبوون و دۆزینەوەی دەرمان و چەندان بەحس و پێشکەوتن کە لە بواری پزیشکیدا ئەنجام ئەدرێت، ئەم بابەتەی ئێمە ئەمڕۆ باسی ئەکەین لەوانەیە ببێتەوە هۆی وەک بڵێی سفر کردنەوەی ئەو هەموو ماندووبوونە، ببێتە هۆی گەیاندنی زیانێکی گەورە بە پێشکەوتنی تەندروستی جیهانی بە تایبەت لە بواری چارەسەر و دەرمان. بابەتی ئەمڕۆمان بریتیە لە مەترسی یاخود زیانەکانی بە شێوەیەکی ناپێویست، بە شێوەیەکی نازانستیانە بەکارهێنانی دەرمانی دژە بەکتریا کە ئەنتیبایۆتیک یاخود لەوانەیە بۆ ئەوەی کە ئێوە تێبگەن وا باشترە بڵێم دەرمانەکانی ئیلتیهاب، ئێمە هەموومان بەم شێوەیە فێربووین دەرمانی ئیلتیهاب. دەرمان بە شێوەیەکی گشتی بۆ ئەوەی هاوڵاتیان بە دروستی وەکو خۆی تێبگەن شتێکی خراپ نییە، بە پێچەوانەوە یەکێکە لە هۆکارەکانی ڕزگاربوونی مرۆڤایەتی لە چەندان نەخۆشی کوشندە. دەرمان وەک ئاڵتون وایە ئەگەر بە شێوی پێویست و وەکو زانستی بەکاربێ. هەر بەهۆی دەرمانەوە ئێمە نەجاتمان بۆ لە چەندین نەخۆشی، بۆ نمونە ئەگەر دەرمان نەبوایە ئێستاکەش نەخۆشیەکی وەکو نەخۆشی سیل خەڵکی لەناو ئەبرد لە بەتایبەت لەو وڵاتانەی کە زۆر پێشکەوتوو نین ئێستایش هێشتا ماوە و هێشتا هەندێک کەس بەهۆیەوە دەمرن ئەگەر دەرمان ئەگەر پێکوتە کوتان نەبوایە کە بەشێک بە بەشێک لە دەرمان حسابەکرێ لەگەڵ میوانەکەشم باسی ئەوە ئەکەین کە وتت چارەسەر یا دەرمان کوتانیش هەر سەر بەو تەقریبەن بەو بابەتەیە چەندین نەخۆشی کوشندە هەبوو ئێستاش ئەگەر دەرمان نەبوایە مرۆڤایەتی بەدەستیەوە گیرۆدە ئەبوو بۆیە دەرمان بابەتێکی زۆر گرنگە و دەرمان مەترسیدار نییە ئەگەر بە شێوی زانستی و دروستی لەلایەن کەسی تایبەتمەندەوە، کە ئەڵێم کەسی تایبەتمەند واتە بۆ هەر حاڵەتێک بۆ هەر نەخۆشیەک کەسی تایبەتمەنتی خۆی هەیە. لەوانەیە هەندێ دەرمان هەبێ تەنها کارمەندێکی تەندروستی پەرستارێکی بەڕێز کەسێکی تایبەتمەند بێ بۆ پێدانی ئەو دەرمانە کە ڕێگە پێدراوە، بەڵام لەوانەیە دەرمان هەبێ پڕۆفیسۆرێکی بواری نەشتەرگەری گشتی نەتوانێ بیدا کە پێویستە پزیشکێکی هەناوی بیدا یا بە پێچەوانەوە. بە شێوەیەکی گشتی لەم بەرنامەیە باس لە دەرمانی دژە بەکتریا یاخود ئەنتیبایۆتیک ئەکەین. هەموو دەرمانێک لەوانەیە ئەگەر زیانێکیشت پێ بگەیەنێ بۆ ماوەیەکی کاتی بێ، دوای ئەوەی ئەو دەرمانە لە لەشت نەما زیانەکەی نامێنێ. هەندێک دەرمان لەوانەیە زیانی درێژخایەنیان هەبێ، بەڵام ئەم دەرمانانەی ئەمڕۆ من باسی ئەکەم ئەگەر هاوڵاتی سەربەخۆ بەبێ گەڕانەوە بۆ پزیشک بە شێوەیەکی نازانستی بەبێ ئاگاداری بەکاری بێنێ بڕواتان هەبێ وەک ئەوە وایە ژەهرێک بە دەستی خۆت بکەیتە جەستەتەوە کە ئێستا هیچ زیانێکت پێ ناگەیەنێ بەڵام بۆ جاری داهاتوو کە نەخۆشەکەویتەوە بۆ ساڵی داهاتوو کە نەخۆشەکەویتەوە نەوەکانی داهاتوو کە نەخۆشەکەونەوە ئەو کاتە ئەزانی چ ژەهرێکت بەکار هێناوە ئەو دەرمانانەیش کە باسێکەین لەم بەرنامەیە و بە ژەهر ناوم بردن، خۆیان لە ڕاستیا ژەهر نین، بەڵکو ئێمە خۆمان بە دەستی خۆمان، هەر لە پزیشکان و کارمەندانەوە تا ئەگا بە تەندروستکارانی دیکە، تا ئەگا بە هاوڵاتیان، بە هەڵە لەوانەیە وا بکەین کە وەکو ژەهر بەکاریان بێنین. بۆ خۆیان سوودی گەورەیان هەیە، بەڵام هەندێ جار دەبنە زیان بەداخەوە. لە بەرنامەی ئەمڕۆم میوانداری پزیشکێکی بەڕێزی دەرمانسازم کردووە کە ئەویش بەڕێز دکتۆر پشتیوان غەریبە پزیشکی دەرمانساز. کاک دکتۆر بەخێر بێیت. زۆر سوپاستان ئەکەم بۆ ئەم چاوپێکەوتنە. زۆر سوپاس بۆ ئامادەبوونت دکتۆر گیان. پێش ئەوەی من و تۆ دەست بکەین بە گفتوگۆکەت دەربارەی ئەو دەرمانانەی کە بە ژەهر ناوم بردن بۆی ڕێکی بکەینەوە با هاوڵاتیان بە ژەهر تێنەگەن بزانن چ کاتێ ئەبێتە ژەهر، ڕاپۆرتێکم ئامادە کردووە لەسەر دەرمانی ئەنتیبایۆتیک ئیلتیهابات و زیانەکانی ئەگەر بە شێوەی ناپێویستی بەکار بێن. دوای دۆزینەوەی یەکەم دەرمانی دژە بەکتریا پەنیسیلین لە ساڵی 1928، دەرمانەکانی دژە بەکتریا ژیانی ملیۆنان کەسیان ڕزگار کرد لە نەخۆشیەکانی هەوکردن. پاشان بەکتریا گەڕایەوە. بەکتریاکان بەرگریان پەیدا کرد دژ بە دەرمانەکانی هەوکردن و مەترسی لەسەر ژیانی نەخۆشەکان دروست بوویەوە. ئەمەش بووە هۆی مردنی هەزارەها کەس بەهۆی نەخۆشی هەوکردنی بەکتریایی. زۆر بەکارهێنانی دەرمانەکانی ئیلتیهاب وای کرد بەکتریاکان بەرگری پەیدا بکەن دژی دەرمانەکان و ئەمەش مەترسی گەورەی لە جیهاندا دروست کرد بەبێ ئەوەی پێی بزانین. هۆکارێکی تر بریتی بوو لەوەی کە دەرمانەکانی دژە بەکتریا زیاد لە پێویست بۆ نەخۆش دەنووسرا. ئەمەش وای کرد لە جیهاندا هەوڵ بۆ دۆزینەوەی دەرمانی دژە بەکتریای نوێ بدرێت و هاوڵاتیان پشتی پێ ببەستن بۆ چارەسەرکردنی هەوکردنە بەکتریاییەکان، بەڵام وڵاتە هەژارەکان نەیاندەتوانی ئەو دەرمانانە وەدەست بخەن و بەمەش هەوکردنی بەکتریایی ژیانی زۆرێک لە خەڵکی هەژاری خستە مەترسییەوە. بەهۆی خراپی سیستەمی پاکژکردنەوە و پاراستن لە میکرۆب، بەکتریا بەرگریکارەکان دژی دەرمان، بڵاوبوونەوە بە نەخۆشخانەکان و هەروەها لەناو خەڵکدا. بەهۆی گەشتکردنەوە، بەکتریاکان بڵاوبوونەوە لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر. دەرمانی دژە بەکتریا لە پرۆسە گرنگەکانی پزیشکیدا پشتی پێدەبەسترێت، وەک. نەشتەرگەرییە گەورەکان و وەرگرتنی دەرمانی کیمیاوی بۆ چارەسەری شێرپەنجە و هەروەها نەشتەرگەری ئێسکی حەوز و چاودێریکردنی منداڵە تازەلەدایکبووەکان. ئەم حاڵەتەی کە بەکتریاکان بەرگری پەیدا دەکەن دژ بە دەرمانەکان تێچوویەکی زۆری هەیە و بۆ ساڵی 2050 چاوەڕوان دەکرێت ژمارەی مردن بەهۆی بەرگری بەکتریاکانەوە بگاتە نزیکەی 10 ملیۆن کەس بۆ هەر ساڵێک، ئەمەش زیاتر دەبێت لە ژمارەی مردنی کەسەکان بەهۆی نەخۆشی شێرپەنجەوە. هەر بۆیە لە زانستی پزیشکی نوێدا گرنگی زۆر بەم حاڵەتە دەدرێت و بە تیرۆری جیهانی پزیشکی ناسراوە. ئامارەکان سەبارەت بە بەرگری بەکتریاکان دژی دەرمانەکان جێگای دڵخۆشی نین و مەترسیدارن، ڕێکخراوی WHO، ڕێکخراوی تەندروستی جیهانی، ڕایدەگەیەنێت، ساڵانە 214,000 مناڵی تازە لەدایکبوو دەمرن بەهۆی نەخۆشی هەوکردن بەو بەکتریایانەی کە بەرگرییان دژی دەرمانەکان پەیدا کردووە. چارەسەرکردنی هەوکردن بەهۆی بەکتریایەکەوە کە بەرگری پەیدا کردووە، تێچووەکەی نزیکەی 700 دۆلاری ئەمریکی دەبێت. ڕێکخراوی WHO هەروەها ڕایدەگەیەنێت، ئەم حاڵەتە بە بێدەنگی زیاد دەکات و ساڵانە 106 ملیۆن کەیسی تازە تۆمار دەکرێت کە تووشبوون بە هەوکردنی ئەو بەکتریایانەی کە بەرگریان پەیدا کردووە. بەرنامەی تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بەڵێ خۆشەویستان بەردەوامم لەگەڵتان دەچمە لای میوانەکەم بۆی قسەیەک بکەین لەبارەی ناساندنی دەرمان سەرەتا بە شێوەیەکی گشتی چونکە من دڵنیام لێرەوە بەشێکی زۆر لە هاوڵاتیان وا تێگەشتوون هەموو دەرمانێ خراپە یانی بە شێوەیەک تێگەشتوون لە دەرمان کە دەوترێ دەرمانی کیمیاوی وا ئەزانن ئەو دەرمانی کە ئەیخۆن و بەکاری ئەهێنن وەک کیمیاویەک وایە دەچێتە جەستەیانەوە و لەوانەیە زیانیان پێ بگەیەنێ بەڵام بەشێکی دیکەی هاوڵاتیان بە پێچەوانەوە هێندە بێ مەترسی دەرمان بەکار دەهێنن وەک نوقڵ سەلاجەکەیان هێندەی کە دەرمانی تیایە لەوانەیە هێندە سەهۆڵی تێدا نەبێ. کاک دکتۆر بەخێر بێیت جارێکی دیکە. سەرەتا با چەمکی دەرمان بۆ هاوڵاتیان ڕاست بکەینەوە، پێمان بڵێی دەرمان چییە؟ ئایا بەو شێوەیە ترسناکە کە هەندێک کەس تێیگەشتوون پەنا بۆ کۆمەڵێک بابەتی دیکە کە بە دەرمانی میللی و دەرمانی کوردەواری و شت ناسراوە پەنا بۆ ئەوانە ئەبن لەبری دەرمانێک کە زانست بە چەندەها ساڵ و بە چەندەها توێژینەوە سەلماندوێتی یاخود هێندەیش ئاساییە کە هەر کەس هەستێ لە گیرفانی خۆی تەنها پارەی پێ بوو بڕوات لە دەرمانخانە دەرمان بکڕێت و بەکاری بێنێ؟ بەڵێ زۆر سوپاس جارێکی تر. بە نسبەت دەرمانەوانێ ئەگەر پێناسەیەکی زانستی بۆ بکەین دەرمان هەر مادیەکی کیمیاییە کە بەڕاستی دوای نزیکی 10 بۆ 12 ساڵ دۆزراوەتەوانێ بەکاردێت یا بۆ چارەسەرکردنی نەخۆشیەکە یا بۆ بنبڕکردنی نەخۆشیەکە یا بۆ کۆنترۆڵکردنی نەخۆشیەکە یاخود بۆ خۆپاراستن لە نەخۆشیەکە. جا ئەم دەرمانە بەڕاستی ئەکرێ لە چەندین سەرچاوەوە بێ، ئەکرێ لە ڕووەکەوە وەرگیرابێ و دەستکاری کرابێ بووبێتە ئەو دەرمانەی کە ئەمڕۆ بەکارێنرێت. ئەکرێ هەر بە شێوەیەکی کیمیایی دروست کرابێ بە شێوەیەکی سەربەخۆ و بە چەندین فلتەر و چەندین ساڵە ئەڕوا هەتا گاتە ئەوەی کە ئەمە لەلایەن FDA ەوە یانی ئەسەلمێنرێ کە ئەم دەرمانە بۆ فڵان نەخۆشیە بێ و پاشان بەکار ئەهێنرێت. ئەها زۆر باشە کاک دکتۆر. من پێشەوەی بڕۆمە سەر ئەو تەوەری سەرەکی بەرنامەکەمان کە بەرنامەکە کە دەرمانەکانی دژە بەکتریایە بە کورتی هەندێ هاوڵاتی هەن زۆر لە دەرمان ترساون دەرمان بەو شێوەیە ترسناکە ئەگەر لەلایەن کەسی تایبەتمەندەوە بە شێوەی زانستی بەکاربێت؟ بەڕاستی کە دەرمان دروست کراوە لەبەر خاتری بۆ مرۆڤایەتی ڕزگار کرێ لە نەخۆشی لەو نەخۆشانەی کە ئێمە ڕۆژانە هەمانە کەواتە ئێمە توانین بڵێین دەرمان شفایە بەڵام چۆن چۆنی شفایە ئەوەیە بەڕاستی بە پێی ئەو ستانداردەی دانراوە دەرمان بدرێ بە نەخۆش و یەعنی نەخۆش لە خۆوە دەرمان بەکار نەیەنێ بە هیچ شێوەیە دەرمان مەترسی نییە ئەگەر لە ژێر سەرپەرشتی پسپۆڕی تایبەتمەند و پزیشکی دەرمانسازا بەکاربهێنرێت بەدڵنیاییەوە نەخۆشەکەی چاک ئەکاتەوە نەک ئەوەی کە خراپ بێت و ژەهر بێ بەڵام بەبێ ئەوە ئەگەر لەو ڕێڕەوە لابا خۆی بەبێ پرس دەرمان بەکاربهێنرێت ئەکرێ هەر کاریگەرێکی خراپ و مەترسیداری لێ بکەوێتەوە بە تەئکید. ئەمە بە شێوەیەکی گشتی دەرمان. بەڵام بەرنامەی ئەمشەو ئەمانەوێ باس لە دەرمانی دژە بەکتریا، ئەنتیبایۆتیک، بۆ ئەوەی لای هاوڵاتیانی بەڕێز ڕوون بێت، دەرمانی ئیلتیهابات، ئەو دەرمانەی کە هەموومان پێی فێر بووین. من ڕۆژانە جاری وا هەیە نەخۆش ئەبینم یانی نەخۆشیەکێتی هیچ پەیوەندی بە ئیلتیهابەوە نیە پەیوەندی بە بەکتریا نیە دەرمانێکی بۆ نووسم ئەڵێ ئەی ئیلتیهابت بۆ نەنووسیوم یانی ئەڵێم ئەی هاوار تۆ نەخۆشەکە چ پەیوەندی بە ئیلتیهاب هەیە وای لێ هاتووە بەداخەوە بەکارهێنانی دەرمانی ئەنتیبایۆتیک کە نەخۆش ئەگەر لەگەڵ دەرمانەکانی دیکەی بۆی نەنووسیت ئەڵێ ئەی کوا ئیلتیهابەکە پێی وایە هەرچی بەدڵنیایەوە ئێستا هاوڵاتیان نازانن مەترسی ئەمە چییە ئێمە ئەمشەو لەگەڵ جەنابت ئەمانەوێ گفتوگۆیەکی زانستی ئەم بابەتە بکەین. بۆچی لە سەرەتای بەرنامەکە وتم دەرمانی دژە بەکتریا ئیلتیهابات، خۆشەویستان هەموو دەرمانێک ناڵێم، لەوانەیە هیچ دەرمانێک وەکو دەرمانەکانی دژە بەکتریا زیاد لە پێویست بەکارهێنانی، بە شێوەیەکی ناپێویست بەکارهێنانی، نازانستیانە بەکارهێنانی، بە شێوی ناڕێکوپێک بەکارهێنانی کە بۆ نمونە کۆرسەکە تەواو نەکەی یاخود ئەو خاڵانەی دوایی دکتۆر باسی ئەکات هیچ دەرمانێک وەکو ئەم دەرمانانەی ئەمشەو باسی ئەکەین کە بە ئیلتیهاب ناسراوە زیانی نیە بۆ داهاتوومان. ئەمشەو ڕوونی ئەکەینەوە کە بۆچی. دکتۆر گیان سەرەتا پێمان بڵێ ئەنتیبایۆتیک ئەو دەرمانانەی کە من لە سەرەتای بەرنامەکەم و ئاوا هاواری بۆ ئەکەم و مەترسیەکەی ئەخەمە ڕوو ئەنتیبایۆتیک چین؟ سوودیان چییە؟ چۆن بەکاردێن؟ چۆن ئیشەکەن؟ بەڵێ، ئەنتیبایۆتیک بەڕاستی وەک ئەڵێ بە تێرمە کوردییەکەی بڵێین، زاراوە کوردییەکەی دژە زیندەییەکان ئەگرێتەوانێ، کە ئەتوانین بڵێین بە شێوەی گشتی چەند گرووپێک ئەگرێتەوانێ، یەکێ لەوانە دژە بەکتریاکانە، کە لای خۆمان کەسی خۆمان ئەڵێ بۆ دژە ئیلتیهابات، بە خۆی دژە بەکتریاکانە، و دژە ڤایرۆسەکانمان هەیە، و دژە کەڕووەکانمان هەیە بەڕاستی، دژە کرمەکان و ئەتوانین بڵێین دەرمانەکانی دژە شێرپەنجەش لە ژێر ئەم چەترەیان لە ڕاستییا. بەڵام بابەتەکەی ئەمشەومان ئێمە زیاتر بەلایەوە ئەچین زیاتر دژە بەکتریاکان ئەکەین چونکە بەڕاستی ئەوە زیاتر لێرە کێشەکە هەر عالەمیش زیاتر focus ەکە لەسەر دژە بەکتریاکانە. ئەم دەرمانانە بەڕاستی ئەتوانین بڵێین لە خۆشە سەرەتای بەرنامەکە وتە ژیانی ملیۆنەها کەس ڕزگار کراوە بۆ ئەم دەرمانانەوە یەکێکن لە هەرە دەرمانە گروپە گرنگەکان بەڕاستی. من پێش ئەوەی بێم لێکۆڵینەوەیەکی زانستی بخوێنەوانێ باسی ئەوە کە کە بڵین لە دوای نەشتەرگەری ئەم دەرمانانە بەکارێنێت ڕێژەی ئیلتیهاب ئەوەنە کەم بۆتەوە بۆ لە سایە ڕێژەی لە سایە دوو دابەزیوە ئەڵێ گەر ئەم دەرمانانە نەبن دژە بەکتریاکان ڕێژەکەی بۆ لە سایە 40 50 بەرز دەبێتەوانێ و هەوکردنی دوای نەشتەرگەری دوای نەشتەرگەری لەو لە سایە 40 50 لە سایە 30 لەوانەیە بمرن کە بەهۆی ئەم مەوزوعەی کە ئەمشەو باسی ئەکەین لێرەیە کە هیچ پەیدابوونی بەرگرییە دژی ئەم دەرمانەی کە پێڵین دژە زیندەییەکان یا ئەو گروپانەی کە باسم کرد. زۆر باشە دەرمانەکانی دژە زیندەگیت ڕوون کردەوە دژە بەکتریاکان چین چۆن دژە بەکتریاکان بەڵێ ئەو گروپەن لە دەرمانەکان کە بەڕاستی بۆ ئەو بەکتریایانە بەکارێنرێن کە بەکتریای زیانبەخشن و ئینسان تووشی چەنەها ئیلتیهابات و توانین بڵێین نەخۆشی جیاواز ئەکەن. ئەمە پێڵین ئەمە دژە بەکتریاکان و بەکتریاش ئەگەر ئەم دەرمانانە ئێستا مەوزوعەکەم شەومان ئەوەیە بەڕاستی ئەگەر بە شێوەیەک کە دواتر ڕوونی ئەکەینەوە بە شێوەی ناتەندروست بەکار بهێنرێن ئەم بەکتریایانە خۆیان ئەگۆڕن یانی بە جۆرە گۆڕانکاری تیانا ڕوو ئەیا دوایی ئەم دژە بەکتریایە ئیش ناکا ئەم بەکتریانە لەناو نابا مەوزوعەکەی ئەم شەویشمان بزەبت ئەو نوقتەیەیە. بە دڵنیاییەوە بابەتی ئەمڕۆمان ئەوەیە ئەو دەرمانی دژە بەکتریایی کە وەک وتم وەک ئاڵتون وایە. وەک ئاڵتون وایە تەواوە. بە ماندووبوونێکی زۆر ئەدۆزرێتەوە، کولفەیەکی زۆری تێ ئەچێ، دوایی دروست ئەکرێ ئەهێنرێتە دەرمانخانە بەردەستی تۆی هاوڵاتی. ئەم دەرمانە نەخۆشی کوشندەت لە کۆڵ ئەخاتەوە، ئیلتیهابێکت لە کۆڵ ئەخاتەوە وەک جەنابت باست کرد پێش ئەوە ئەو ڕاپۆرتەت ئەو بەحسەت خوێندووەتەوە کە ئەگەری هەیە تەنها دوای نەشتەرگەری 20% بۆ 25 مردن بەهۆی هەوکردنی دوای نەشتەرگەریەوە کەم بکاتەوە بەڵام هەر ئەم دەرمانە ئەبێتە ژەهر لە داهاتووە ئەگەر ناتەندروست بەکاری بێنین ئەبێتە ژەهر کە دوای ڕوونی ئەکەینەوە ناتەندروست بەکارهێنانەکان چین. زۆر باشە دکتۆر پشتیوان ئەم دەرمانانە دەرمانی دژە بەکتریان ئەنتیبایۆتیک گروپی دژە بەکتریاکەی. دۆزینەوەیان قورسە یا ئاسانە؟ هەروا ئێمە ئەتوانین لە کوردستان کارگەیەکی دەرمان دابنین و بیدۆزینەوە یاخود لە وڵاتان بە چەندین بەحس ئەدۆزرێتەوە بە کورتی ئەگەر ڕێکارەکانی باس بکەین. بەڵێ بەڕاستی دۆزینەوەی هەر دەرمانێ و لەناویشانا ئەم بڵێین دژە بەکتریایانە پرۆسەیەکی زۆر زۆر ئاڵۆز و قورس و درێژخایەنە. ئەتوانین بڵێین بە تێکڕا لە ئێستایا یەعنی هەشت تا دوانزە ساڵی ئەوێ بۆ ئەوەی دژە بەکتریایەکی تازە بدۆزرێتەوە لە ڕاستیا. من پێش ئەوەی بێم سەیری هەنێ report م کرد ئەوانەی کە FDA یەعنی سەلمانوێتی دەرمانی دژە بەکتریا بەڕاستی لە 2020 تا تەنها یەک دانە دۆزراوەتەوە کە ئەڵێم یەک دانەش ئەمەش هەر گروپە کۆنەکانن تۆزێ دەستکاریان کردووە و تەواو نەک ئەوەی دەرمانێکی داهێنانێکی تازە بێ. یانی پرۆسی دۆزینەوەی دەرمان بە گشتی گەر باسی کەم چەند قۆناغێ لە خۆی ئەگرێ، قۆناغی پێش ئەوەی لە ئاژەڵ و شتا تاقیکرێتەوە سێ بۆ چوار ساڵی ئەوێ. دوای ئەوە لە ئاژەڵ و بڵێین لە جرج و مشکی تاقیگە و مەجموعە شتێکمان هەیە لەویا تاقیکرێتەوە ئەویش چەند ساڵێکی ئەوێ. دوای ئەوە ئنجا لە مرۆڤا تاقیەکرێتەوانێ ئەویش نزیکی چوار ساڵ پێنج ساڵی ئەوێ. یەک دوو ساڵیش ئەوێ بۆ ئەوەی هەموو پرۆسەکە تەواو کا یانی بە مانایەکی تر هەر بۆ دوانزە ساڵی ئەوێ بۆی دەرمانێ بدۆزرێتەوە ئەنجا هەر لەسەر ئەوەش لەوانەیە تۆ لە ئەوەڵا کە دەست پێ ئەکەی بۆ دۆزینەوەی دەرمانێکی دژە بەکتریا 10000 مادەو هەبێ لە ئەخیرا لەوانەیە یەک دانە بێتە ئەو دژە بەکتریایی کە سەلامەتە و بەکار بهێنرێت یعنی جگە لەوەی بە نزیکی یەک ملیار دۆلاری تێ ئەچێ کە ئەمە کولفێکی یەکجار خەیاڵیە لەسەر شەریکێکی دەرمان بۆ ئەوەی ئەگەر بیەوێت دژە بەکتریایەکی تازە بدۆزێتەوانێ یانی ئەوەنە ئاڵۆز و قورس و وردەکارە بەڕاستی دۆزینەوەی دژە بەکتا ئەو ئامۆکسیسیلینەی کە خەڵک زۆر جار بەکاری ئێنێ بەبێ گەڕانەوە بۆ پزیشک یانی بەم پرۆسە قورسە ڕۆشتووە ئنجا دۆزراوەتەوانێ یانی هەروا شتێکی ئاسان نییە کە ئەڵێی مەبەستت نوقلۆسیسیلینە؟ نەوەڵا ئەوانە نییە بە هیچ جۆرێک. زۆر باشە دکتۆر پشتیوان بە دڵنیایەوە دۆزینەوەی دەرمانێکی نوێ کاتی زۆر ئەوێ، کولفەی ئەوێ، ماندووبوونی ئەوێ و مەگەر کۆمپانیا ناودار و پشت پێبەستراوەکانی جیهان بتوانن بە ئاسانی دەرمان بدۆزنەوە و دواتریش لە ڕووی زانستیەوە approve بکرێ و بتوانرێ بەکار بهێنرێ. سوودی ئەم دەرمانانە وەک ڕوونت کردەوە بە دڵنیایەوە چارەسەرکردنی ئەو هەوکردنانەیە کە تووشمانە بن کە بەشێکی زۆر لە نەخۆشیەکان ئەگرێتەوە من ئەمەوێ زیاتر بۆ هاوڵاتیانی ڕوون بکەمەوە ئێمە ڕۆژانە تووشی چەندین نەخۆشی ئەبین بەشێک لەو نەخۆشیانە بریتیە لە ئەو نەخۆشیانەی کە هەوکردنن کە بەهۆی بەکتریاوە. هەوکردنەکان لەوانەیە زۆر میکرۆب تووشی هەوکردنمان بکە لەوانەیە بەبێ میکرۆب سیستەمی بەرگری خۆمان تووشی هەوکرد کاردانەوەیەکی هەوکردنیمان بکە بۆ نمونە وەک لە نەخۆشە ڕۆماتیزمیەکان ئێمە ناچینەوە تەفاسیلەوە بەڵام مەبەستم لە ئیلتیهاب هەوکردنی بەکتریایی بەشێک لە نەخۆشیەکانمان بە نمونە ئاگادار بن ناڵێم پەتا ناڵێم هەڵامەت ناڵێم هەموو قوڕگێشەیەک چونکە ئەمە بە شێوەیەکی ناڕاست لە نێو خەڵکا بڵاوە ئەزانن ئەمە پێ ئیلتیهابە هەر ئا لوتی ئاوەکە ئەڵێ ئیلتیهابە هەر قوڕگی ئێشەکە ئەڵێ ئیلتیهابە بۆ نمونە هەوکردنی لەوزەتێنەکان ئەگەر بەکتریایی بێ خۆشەویستان گرفتی ئێمە لێرەدا ئەوەیە کە خەڵک بەبێ ئەوەی تەشخیس یا دیاریکردنی نەخۆشیەکە بزانێت دەرمانی بۆ بەکاردێنێ یا دەرمانی بۆ وەرەگرێت بۆ نمونە لە نۆڕینگەیەکی میللی لە کۆڵانەکەی خۆیان. نمونە بۆ نمونە کاتێک کەسێک تووشی هەوکردنی سیەکان ئەبێ بە بەکتریا زۆرینەی هەوکردنەکان لەگەڵ بەکتریایە ڤایرۆسیشمان هەیە ئەگەر ڤایرۆس بێ دەرمانەکەی ناوێ بەڵام ئەگەر بەکتریا بێ ئەیەوێ گرفتی ئێمە و هۆکاری ئەم گرفتەی کە لە جیهانا بڵاوە بریتیە لەوەی کە نەخۆشیەکە لە ڕاستیا بەکتریا نییە نەخۆشیەکە لەوانەیە ڤایرۆس بێ لەوانەیە ئەسڵەن هەوکردن نەبێ بەڵام بە شێوەیەکی هەڵە دەرمانی دژە بەکتریای بۆ بەکار دەهێنرێ بۆیە پێم خۆش بوو ڕوونی کەمەوە بۆتان ئیلتیهابەکان هەوکردنەکان جۆری زۆرە بەشێکیان بەکتریان ئەوانەشیان بەشێکیان دەرمانی دژە بەکتریایان ئەوێت ئەگەڕێمەوە لای جەنابت دکتۆر پشتیوان. لەوانەیە بە گشتی دەرمانەکان هەر دەرمانێک بۆ خۆی کۆمەڵێ زیانی هەبێ دەرمانی دژە بەکتریاش هاوبەشە لە هەمان ئەو زیانانی کە دەرمانی دیکە لەوانەیە هەیبێت بەدەر لەوە ئەم زیانەی بۆ ئیزافە بووە کە ئەویش بریتە لەوەی بەکتریاکان بەرگری پەیدا ئەکەن. بەڵێ خۆی ئەمە کێشە گەورەکەیە بەڕاستی بۆ ئەگەر یەکێک بۆی زیاتر شتەکە ڕوون بێتەوانێ دژە بەکتریایە بەکارێنی تۆ لە ڕاستیا پێویستی نییە بەکاری بێنی ئەم دژە بەکتریایە کە ئەی خۆیت. بەکتریا سوودبەخشەکانیش لەناوەبات. کە لەناو بەکتریا سوودبەخشەکانا گریمان سەت بەکتریای سوودبەخش لە ڕیخۆڵەکانا هەیە بە بە گریمانە ئێڵێم دوو بەکتریایان بەرگریان پیا کردووە یانی بۆ نموونە تۆ amoxicillin خۆی amoxicillin ە ئیش ناکا بەکتریاکە ئەم amoxicillin ە و بۆ لەناوە با یانی بە عەکسەوە لە جیاتی amoxicillin ەکە بەکتریاکە لەناو با بەکتریاکە لەناویە با بەکتریا سوودبەخشەکان لەناوە بی دەی دەی وردە وردە ئەوانەی ئەو گریمان دوو دانەیان لەو سەدانە بەرگری پیا کردووە دژی amoxi amoxi لەناوە با ئەمانە زیاکەن. balance ەکە تێگەچێ وای لێیە بەکتریا دروست ئەبێت کە بەرگری پیا کردوە دژی دژە بەکتریاکان. دژی دەرمانەکە. دژی دەرمانەکە بزەبت بەرگری پیا کردوە. واتە ئەم بەکتریایە دوای ئەوەی کە بۆی کە دەرمانەکە بەکاردێ بە شێوەی ناپێویست نازانستی وەک باسمان کرد بەڵێ. زاڵ ئەبێ بەسەر ئەو دەرمانە. کەواتە جارێکی دیکە ئەو کەسە amoxicillin وەربگرێ amoxicillin سوودی نییە. ئەمە یەکەم سوودی نییە دووەم ئەو بەکتریایە مەسەلەن دوای ئەگوازرێتەوانێ. یانی ئێمە بیرمان نەچێت دژە بەکتریاکان بڕێکی زۆر زۆر لەناو بڵێین بۆ ئاژەڵ و لە کێڵگە پەلەوەریەکانا و بۆ بواری کشتوکاڵیش بەکارهێنرێت دوایی لەوانەیە مەسەلەن تۆ ئاژەڵێ یانی خواردبێتی بەکتریای زیان بەخش لە لەشا ئەوەی کە بەرگری پیا کردوە زیا بووە دوایی تۆ گۆشتی وا خۆی توژەبی دوای چیتە ناو خەڵکەوە ئەگوازرێتەوە دوایی لە نەخۆشخانەکانەوە لە کلینیکەکانەوە دەی وای لێ وردە وردە پێی کات ئەم بەکتریا زیان بەخشانە کە دژە بەکتریاکان لەسەریان هیچ ئیش ناکەن زیا ئەکەن و بۆمان کۆنتڕۆڵ ناکرێ ئێمە خۆی لە ڕاستیا پرۆسەی دروست بوونی بەرگری دژی دەر ئەم دەرمانانە هەر ڕوو ئەیا بەڵام بە شێوەیەکی زۆر خاو و سروشتیە بەڵام هەڵە بەکارهێنان زۆر بەکارهێنان ناپێویست بەکارهێنانی ئەم دژە بەکتریانە وا ئەکا زۆر بە خێرایی بەکتریای مەترسیدار توش بێت کە جاران بەکتریایەک بە amoxicillin چارەسەر ئەکرا ئێستا بە قورسترین گروپ بەهێزترینیان چارەسەر ناکرێ ئەگەینە ئەو قۆناغە. بەڵێ زۆر باشە دکتۆر کەواتە گەر بە نمونەیەکی جوانتر بیهێنینەوە بە نمونەیەک نمونەیەکی وەرزشی بڵێ یعنی ئەگەر ئێمە ئەم دەرمانانە کە ئاماژەمان پێدا کە وتمان دەرمانی ئیلتیهابمان مەبەستە کە وتمان بۆ نمونە ئەوەی لە ناو خەڵکا باو amoxicillin Flagyl هەموو ئەمانە دەرمانی ئیلتیهابن ئەگەر زۆر بەکاربێت پێویست نەبێ بەکاری بێنین پزیشک بۆمان نەنووسێت لەژێر سەرپەرشتی و ڕێنمایی پزیشکی دەرمانسازان نەبێ بۆ نمونە ئەمانە ئەگەر پێشووتر وەک بەرشەلۆنەی جاران وابێت دوایی کە بەکتریاکان زاڵە بن بەسەریا وەکو بەرشەلۆنەی ئێستەی لێ دێ کە هەر تیپێک هەڵەسێ لێ باتەوە هەمان نمونەیەکی وەرزشی بێنینەوە کەواتە ئەم بەکتریانەی کە ئێمە لە دەوروبەرمانە یاخود لە لەشی خۆمانە سەرەتا دەرمانەکان لە ناویانە بن دوای ئەوەی ئەم دەرمانانەم زۆر بەکارهێنا بەکتریاکان زاڵە بن ئەم دەرمانانە سوودی نابێ ئەی چار چیە دوایەوە؟ بۆ نمونە من دەرمانێکی ئاست هێزەکەی قوتەکەی بۆ نمونە مامناوەندیە یا کەمە ناتوانێت بەکتریاکەم بۆ لەناو بەرێت مانگی داهاتوو تووشی هەوکردنێکە بم بە هەمان بەکتریا ئەبێ چی بکەم؟ بەڕاستی زیادبوونی ئەم بابەتە بەتایبەتی لە کوردستانا کە بەداخەوە ئەتوانین بڵێین لێکۆڵینەوەی زانستی تا حەدێک کەمە لەو بوارەیە کە ئیشی تیا بکرێ زۆر زۆر گرنگە یەعنی زۆربوونی ئەو بەکتریایانەی کە ئاوا بەرگریان پەیا کردووە و دژە بەکتریاکان لەسەریان ئیش ناکەن ئەگاتە قۆناغێ ئەم نەخۆشە چاک نابێتەوە بۆ نمونە لە لە نەخۆشخانە نەخۆشەیە چاک نابێتەوە هەموو دژە بەکتریاکانی بۆ بەکارێن هەر چاک نابێتەوە هۆکارەکەی چییە؟ لەبەرئەوەی بەکتریاکان ئەوەنە بە قوەت بوون ئەوەنە بەرگریان پیا کردووە بەهۆی ئەو هەڵە بەکارهێنانانەوە کە تۆزێ تر هەنێ لە هۆکارەکانی بازەکەم کە بۆی چیەوە ئەم شتە دروست بووە نەخۆشەکە چاک نابێتەوە بەڕاستی پێی ئەمرێ یانی بە ئیلتیهاباتێکی ئاسایی کە پێشتر هەرگیز کەس پێی نەمردووە ئێستا نەخۆش پێی ئەمرێت. زۆر باشە دکتۆر پشتیوان بەردەوامە بین بەڵام ناوبڕێکی کورت وەرەگرم خۆشەویستان پاش ناوبڕێکی کورت دەگەڕێمەوە لاتان. بەڵێ فەرموو نەخۆشخانەی بەخشینە. پیاوەکەم لە بەیانیەوە زۆر هیلاکە ناتوانێت تێبگات. چی بکەین؟ خاتوون ناونیشانی ماڵتان بڵێ. خاتوون ناونیشانی ماڵتان بڵێ. هەر ئێستا تیمێکی تەندروستی بەخشین دەگاتە ماڵتان. تیمەکانی فریاکەوتنی تەندروستی نەخۆشخانەی بەخشین 24 کاتژمێر لە حاڵەتی ئامادەباشیدان بۆ ئەوەی لە کەمترین کاتدا بگەنە لاتان و چارەسەری تەندروستی نەخۆشخانەی بەخشین جیاواز لەوانی تر هەم ماڵەکانتان دەکەینە نەخۆشخانە و هەم بەخشین دەکەینە ماڵی خۆتان. زۆر زۆر مەمنونی جەنابتان و سوپاسی نەخۆشخانەی بەخشینیش ئەکەم. هاوڵاتیانی ئەزیز بۆ هەر حاڵەتێکی نەخوازراوی تەندروستی یان چارەسەرکردنی نەخۆشەکانتان لە ماڵەوە پەیوەندی بکەن بە تیمەکانی فریاکەوتنی تەندروستی نەخۆشخانەی بەخشین. بەرنامەی تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بەڵێ خۆشەویستان بەردەوامم لەگەڵتان لەگەڵ بەڕێز دکتۆر پشتیوان غەریب پزیشکی دەرمانساز بۆ قسەکردن لەسەر مەترسیەکانی زیاد لە پێویست یاخود نازانستیانە بەکارهێنانی دەرمانی ئەنتیبایۆتیک دژە بەکتریاکان. دکتۆر پشتیوان پێمان بڵێ میکانیزمی ئیشکردنی دژە بەکتریاکان چۆنە بە گشتی بە کورتی لەوانەیە هەموو وردەکاریەکەی بۆ هاوڵاتی گرنگ نەبێ و پاشان چۆن ئەم دەرمانانە ئەگەر زیاد بەکارمان هێنا ئەبێتە هۆی ئەوەی کە بەکتریاکان بەهێز ببن و بەرگری دژی ئەم دەرمانانە پەیدا بکەن. بەڵێ. دژە بەکتریاکان بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین بە چەند میکانیزمێ ئیش ئەکەن. ئێمە ئەزانین خانەی بەکتریا لە بەرگی خانە پێکهاتووە، هەنێ لە دژە بەکتریاکانە بەرگی خانەیە شیەکەنەوە بۆمان. هەنێکی تر لە دژە بەکتریاکان ئەچنە ناو بەکتریاوە ئیشی هەنێ لە ئەنزیمەکان ئەوەستێنن و بەو شێوەیە بەکتریاکە لەناوەچێ. هەنێکی تر لە دژە بەکتریاکان ناهێڵن بەکتریاکە پڕۆتینی پێویست بۆ خۆی دروست کا، لەبەر ئەوە بڵین بەکتریاکان لەناو ئەبەن. بەڵام کە بڵین دژە بەکتریاکان بە شێوەیەکی هەڵە، ناپێویست یاخود زۆر بەبێ ئەوەی پێویست بێ بەکار ئەهێنرێت، بەکتریاکە فێڵ ئەدۆزێتەوە. بۆ منە نایهێڵێ ئەسڵەن دژە بەکتریاکە بچێتە ناو بەکتریاکەوانێ ناهێڵێت یا ئەهێڵێ بێتە ناوە بەس یەکسەر بەعەکسەوە لە جاتێن بەکتریاکە ناو برێ یەکسەر خێرا دەرمانەکە و بۆش دژە بەکتریاکە و بۆش یەکاتەوانێ نەخێر جاری وایە دژە بەکتریاکە چێتە ناو بەکتریاکەوە بەس بەکتریاکە فێڵێکی تری دۆزیوەتەوە بە جۆرێک گۆڕانکاری تیا ڕوویاوە یەکسەر دژە بەکتریاکە کاتە دەرەوەی لەشی خۆی بەو شێوەیە بەرگری پیاکە بە قووە دەبێ ئیتر دژە بەکتریاکان لەسەری ئیش ناکەن کەسێ تووشی ئەم بەکتریایە بێ لەوانەیە بۆی ئەم بەکتریاوە بەڕاستی تووشی یعنی گەورەترین کێشە کە مردنە ببێتەوانێ یعنی بەو شێوازەیە دژە بەکتریاکان چۆنی ژەکەن و بەکتریاکان چۆن فێڵە دۆزنەوە بۆ ئەوەی بەرگری پیاکەن زۆر جاری وایە قسەر ئەفەرمی کاکتۆر بەکتریاکان یعنی ئەو شوێنی دژە بەکتریاکە ئیشی تیاکە هەرەی گۆڕن یعنی بە جۆرە گۆڕانکاریەکەن دژە بەکتریاکەی تر هیچ ئیسفادێکی نەمێنێ بۆ جۆرە بەکتریایە. یعنی ئەوەنە وەڵێ فێڵیان هەیە بەکتریاکان لەبەرەی گەشان خێرایە زۆر جار ئەم بەرگریە کە دروست دەبێت لە بەکتریاکە ئەیگوازێتەوە بۆ بەکتریایەکی تر کە پێشتر ئەسڵەن بەکتریاکە سەلامەت بووە ئەم بەرگری ئەیاتێ هەڕێک بەرگریەکەی ئەیاتێ و کاتە ئەویش ئەویش مەترسی دارە بێت ئەویش بە دەرمانەکە لە ناو ناچێت ئەویش بە دوای بەکتریاکە بە دەرمانەکە لە ناو ناچێت لە هەمان کاتدا ئەگەر ئەمە بۆ نمونە تۆ توش بووبیت کە تۆ ئەو نەخۆشیە گواستەوە بۆ کەسێکی دیکە ئەویش هەمان بەکتریا. بالضبط وایە ئەمە کۆمەی هەموومان لە ناو بازنەیەکاین بەڕاستی یعنی ئەم بوارە ئەوەنە گرنگە پەیدابوونی بەرگری دژی دژە بەکتریاکان هەموو کەسێ یەگرێتەوە هەموو تەمەنێ یەگرێتەوە هەموو وڵاتێ یەگرێتەوە. هەر بۆیە بە ئاسایشی نیشتیمانی و بە ئاسایشی تەندروستی تەندروستی بالضبط وایە هەموو عالەمە شتەکە پەیوەندی بە جیهانەوە هەیە. زۆر باشە دکتۆر پشتیوان ئێمە لە سەرەتای بەرنامەکەوە بە گشتی تا ئێرە هاوڵاتیمان تێگەیاند کە دەرمانی دژە بەکتریا مەبەستمان چییە چۆن ئیشەکەن ڕوونت کردەوە کە چۆن بەکتریاکان لە ناوە بن و بەکتریاکان چۆن دژی ئەم دەرمانانە بەرگری پەیداکەن ئێستا پێمان بڵێ بۆچی بەکتریاکان بەرگری پەیداکەن ئەو ناتەندروست بەکارهێنانانە چین؟ ئەو خەلەلانە چین؟ ئێمە باسمان کرد وتمان ئەم دەرمانانە بەسوودن، دەرمانی ئیلتیهاب ژیانی مرۆڤایەتی ڕزگارەکا، بەڵام چ کاتێکە ئەو خاڵە هەڵانە چییە کە وا دەکەن ئەگەر ئێمە پەیڕەوی بکەین، ئەگەر هاوڵاتی، تەنانەت تەندروستکاران، پزیشکان، تەنانەت لەوانەیە بەشێکی ئەم گرفتە پەیوەندی بە بەرپرسانی تەندروستیشەوە هەبێ کە ڕێکاری دروستی بۆ نەدۆزنەوە بۆ ڕێگریکردن یا بۆ سنووردانان بۆ بەکارهێنانی دەرمانەکان، بەهەرحاڵ گرفتەکان چین؟ ناتەندروست بەکارهێنانی ئەم دەرمانانە چین بۆ ئیستا ئەو هاوڵاتیانی کە گوێیان لێیە کارێک بکەن دەرمانەکان وەک ئاڵتون بەکاربێنن نەک وەک ژەهر. وەک ژەهر. بەڕاستی ئەو هۆکارانەی کەوا ئەکەن یانی ئەم کێشە گەورەیە دروست بێ کە دروستبوونی بەرگریە دژی دژە بەکتریاکان کە ئیسفادەیان نەمێنێ بە شێوەیەکی گشتی ئەتوانین بیکەینە چوار بەشی سەرەکیەوانێ بەڕاستی هەندێکی پەیوەندی بە هۆکاری ژینگەییەوە هەیە هەر لەوەی کەوە گوتم لە کێڵگە پەلەوەریەکان کێڵگە ئاژەڵیەکان بواری کشتوکاڵی کە لەوێشا نەخۆشی زۆرە ئی بەکتریا ئەوانە دژە بەکتریا بە بڕێکی زۆر زۆر بەکارێنرێ دیدی دوایی ئەمانە بەکتریای یانی بەهێز دروست دەکەن دوایان بەکتریانە ئەگوازرێتەوانێ یانی ئەمە خۆی بۆ خۆی کێشەیەکە گەشت کردن لە ناو وڵاتانە لە ڕیپۆرتەکەشا تیا بوو لە سەرەتای بەرنامەکە ئەمیش هۆکارێکی ترە ئەتوانین بڵین هۆکارێکی تر ئەوەیە بەڕاستی بەرنمەیەکی بەهێز نەبێت لە وڵاتەکە کە infection control کەوا بکە یعنی بەکتریا بڵاو نەبێت و بەباشی کۆنتترۆل بکرێ ئەمە توانین بڵێین زیاتر هۆکاری بە ژینگەیی یعنی بەناوبانگ باس ئەکرێت و طبعا ناپاک و خاوێنیش یعنی پاک و خاوێنێکێکە لە هۆکارە هەرە گرنگەکان کە ئەسڵەن ئەمە دروست نەبێ ئەمە وەکو لایەنی هۆکارە ژینگەیەکان هۆکارێکی ترمانەیە ڕەبتی بە خودی دەرمانەکان خۆیانەوە هەیە بەڕاستی دەرمانەکە ئەگەر quality نزم بێ یعنی ئەمە ئەو کێشەمان بۆ دروست دەکات یعنی ئەگەر دەرمانەکە وەک ئەڵێ یعنی بە پشکنین و بە فلتەری باشا نەڕواکێتە وڵاتەوانی بە تایبەتی دژە بەکتریاکان ئەمە خۆی بۆ خۆی وا ئەکات کە ئەمە کێشە دروست کا بۆ منە ئامۆکسیسلین نووسراوە 500 ملیگرام ئەگەر 400 تیابێ ئەمە خۆی بۆ خۆی کێشێکی گەورە دروست دەکات لە بڕی تۆ نەخۆشەکە بڕی پێویست وەرناگرێ بەکتریای بەهێز دروست دەبێت کە زاڵای بەسەر ئامۆکسیسیلینەکە. هۆکارێکی تر کە ئەمە گرنگە ئەمە بەڕاستی پەیوەندی بە نەخۆشەوە هەیە ئەمە یەکێکە لە نوقتە زۆر زۆر گرنگەکان کە پەیوەندی بە خەڵکیشەوە هەیە توانین بڵێین بە خەڵکە عامەکەوە هەیە ئەمە زایدەن نەخۆشیش کەمیش زیاتر خۆی لە چیا ئەبینێتەوە بەڕاستی یەکەم نەخۆش زۆر جار ئەو پێویستی بە دژە بەکتریایە پزیشک بۆیە نووسێ بەس لەوانەیە زۆر پابەند نەبێ بە بەکارهێنانیەوە کۆرسەکەی تەواو ناکات یاخود لە کاتی خۆیان وەری ناگرێ یەک دوو ڕۆژی خوا ئەڵێ ئیتر هەست دەکەم باش بووم ئیتر نایخۆم لە کاتێکا بەکتریاکەی هەیە یعنی لەم بوارە نەخۆش جاری وایە لاوازی ئەنوێنێ ئەمە کێشە دروست دەکا یاخود جاری وایە بەنسبەت نەخۆشەوانێ خۆی خۆی چاراکە بێوی بڕا بۆ لای دکتۆر دراوسێکیان ئەڵێ من التهاباتێکمە وڵا ئەم مینەم خوارم دەرمانە زۆر باشە حەبە سێ دەنکەکە ئەو بەناو بانگ لە ناو خەڵکا ئەزیسرۆمایسین کە یەکێکە لە هەرە دەرمانە باشەکان کە بەداخەوە ئێستا خەرەکە resistance بۆش پیا بێت سێ دەنکە و زۆر باشە و یعنی ئەزیسرۆمایسین کە ئەمەش کێشێکی گەورە یانی سێکی لە دراوسێکەی یعنی پێڵێن ئەین دەرمان لە کەسی تر وەرەگرێ بێ ئەوەی بگەڕێتەوە بۆ لای بڵین پزیشکی پسپۆڕ و نەخۆشەکەی دیاری کە کە بزانێکین ئەمە چۆنیانە بڕێکیشی پەیوەندی بە هۆشیاریەوە هەیە بەڕاستی کە ئێمە دەستان خۆش بۆم بەرنمەیە ئێمانەوەی خەڵک هۆشیار بێ کە بەڕاستی دەرمانی دژە ئیلتیابات نابێ بەکار بێنرێ بەبێ پرسی کەسی پسپۆڕ، پزیشکی پسپۆڕ. ئەمە وەکو ئەو خاڵانەی کە پەیوەندی بە بەڕاستی بە خەڵک و بە نەخۆشەوە هەیە. خاڵێکی تر پەیوەندی بەڕاستی بە کەسانی پسپۆڕەوە هەیە کە پزیشک و تا بڵێین پزیشکی دەرمانساز و پزیشکە پسپۆڕەکان هەمووی تیایە بەرپرسن لەمەیە. یعنی من خۆم وەک پزیشکێکی دەرمانساز قسە ئەکەم. بەڵێ هەموومان بەرپرسین. بەرپرسیارێتی هەرێکی وەک ئەڵێینێکی باشمان بەرەکەوێ لە بەرپرسیارێتیەکە. ئەمە وەکو باسم کرد گرفتی ئەم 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 مەترسیە گەورەیە نەک هەر لە کوردستان لە هەموو جیهانیشە. لە هەموو جیهانە. لە سەرەوە دەست پێ ئەکا بەڕاستی لە بەرپرسانی تەندروستیشەوە نەک هەر لە کوردستان واتە ئەبێ بەرپرسانی تەندروستی پلانی تۆکمەیان هەبێ پلانی پلانی لێپرسینەوە و چاودێریان هەبێ. زۆر ڕاستە. هێنانی دەرمانەکان هەموو کەس نەتوانێ بیهێنێ، هەموو کەس نەتوانێ بیبەخشێ، هەموو کەس نەتوانێ بینووسێ. لێپرسینەوە و چاودێری هەبێ، پزیشکان بە گشتی، پزیشکانی دەرمانساز، پزیشکانی ددان، پەرستارە بەڕێزەکان، کارمەندانی تەندروستی، نۆڕینگە میللیەکان کە بەڕاستی بەشێکی زۆری ئێستا هاوڵاتیان لە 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 گەڕەکەکانی خۆیان لە نۆڕینگەی میللی، لە دەرمانخانەی میللی یانی وەک نوق چۆن ئەڕواتە مارکێتێ نوقڵ ئەکڕێ، ئاوها ئەم دەرمانە ئیلتیاباتانە ئەکڕێ بەبێ ئەوەی بزانێت ڕاستە لەوانەیە بیخوات عەیبی نەبێ مانگێکی دیکە عەیبی نەبێ نازانێت چ ژەهرێ بەکارەهێنێ لە داهاتووە هیچ دەرمانێکی دژە بەکتریا کار لەو نەخۆشە ناکات زۆر باشە هیچ خاڵێکی دیکە ماوە کە بە گرفتی بزانی کە ببێتە هۆی دروستبوونی بەرگری؟ بەڵێ دکتۆر گیان خۆ لە ڕاستیا باسی ئەوم کرد هەنێ خاڵ هەیە پەیوەندی بە پزیشکانی پسپۆڕ و دەرمانساز و هەمیەوە هەیە ئەم خاڵە حەزم کردووە لەسەری بۆستم بەڕاستی یعنی بەکارهێنان یاخود guideline ی ئەوەی کە تۆ دژە بەکتریا بەکاربێنی یەعنی زۆر وردەکاریە لە ڕاستیا کە لێرە بەداخەوە لە پزیشکە پسپۆڕەکان لەسەری ناڕۆن ئەوەی کە تۆ پێش ئەوەی دەست بە دژە بەکتریا کەی هەمووی لەسەری ناڕوات هەمووی لەسەری ناڕۆ بەڕاستی ئەسڵەن بۆ من پزیشکی دەرمانساز بۆی نیە دژە بەکتریا سەرف بکا کە لێرە بڕۆ لە صەیدەلەی ئێستا بڕۆ دەنێ بەڵێ. ئەبێ پشکنینی تاقیگەیی بکرێت جۆری بەکتریاکە دیاری کرێ دوایی زیاتر پشت بە پشکنینەکە کام دژە بەکتریا پشت بە culture بەسرێ بۆی دژە بەکتریاکەی بێتێ بڕوا بکە نمونەیەک گێنمەوە هاوڕێکمان ینی تەلەبەی دکتۆرایە لە بەڕیتانیا پێویستی بە مەڵحەمێکی چاو ببوو کە دژە بەکتریایە. چەند سەیدەلەی کردبوو کە خۆی تەلەبەی دکتۆرایە لە دەرمانسازیان نایان ناوەتێ وتیانە ئەوە بە هیچ شێوەیە ئەوە گەورەترین سزای لەسەرە ئەوە بینێ. ئەبێ تەشخیس بکرێ؟ ئەبێ تەشخیس کرێ ئەمە دژە بەکتریایە ئەمە وەکو هینێکی سامای نەتەوەییە بە جدی دژە بەکتریا نابێ ئاوا بێن یەکسەر سەرفی کەیت و یانی بەبێ ڕەچەتە و بەبێ ئەوە دوایی بەکتریای بەهێزمان تووش ئەبێ هەم خۆشمان تووشی کێشە ئەکەین هەم وڵاتانی تریش تووشی کێشە ئەکەین. بە دڵنیاییەوە. ئەمە یەکێکە بۆیە زۆر زۆر گرنگە یانی بەڕاستی ئەم خاڵانە حکوومەت یانی بەرپرسە لەوەی کە ئیشێکی جدی لەمە ئەکا و پەرلەمانیش تەنان گرنگە بەڕاستی لەم بوارەیا ئیشەکەن چونکە تا ئێستا شتێکی وا نەکراوە بەڕاستی زۆر زۆر بەداخەوەیە کە ئەوە ئەڵێم. بە دڵنیایەوە دکتۆر پشتیوان، گرفتی ئێمەش لێرەیا ئەوەیە لەوانەیە هەندێک کەس هەبن بە ئاشکرا بشیزانن، بە دڵنیاییەوە ئەوەی لە بواری تەندروستیا بێت ئەزانێ ئەنتیبایۆتیک دژە بەکتریا چییە و زیانی چییە، چ مەترسییەکی گەورەیە بۆ بە ئاسایشی تەندروستی ناو ئەبرێت. بەڕێز دکتۆر پشتیوان غەریب زۆر سوپاس بۆ ئامادەبوونت، ئەگەر لە کۆتاییا قسەیەک، ئیزافەیەک، داواکاریەک شتێکت ماوە خزمەتت. زۆر سوپاس سەرەتا زۆر سوپاس جارێکی تر بۆ ئێوەش بەڕاستی ئەم بابەتە زۆر گرنگە لە ڕاگەیاندنەکان زۆر زۆر گەورەتر کرێ چونکە زۆر زۆر یانی لە حەجمی ئەوە گەورەترە کە ئێستا ئێمەش باسێکین مەوزوعەکە ئەونە گرنگە یانی بەڕاستی کە دەرمان دروست کراوە ئەبێ نەخۆش ئەم قسەیە بەلامەوە زۆر زۆر گرنگە بۆ پزیشکە پسپۆڕەکان بە تایبەتی شتێکمان هەیە پێی ئەڵێن تۆ ئەبێ دەرمانێکی ڕاست هەڵبژێری بۆ دژە بەکتریا بۆ نەخۆشێکی ڕاست کە نەخۆشیەکەشی تەشخیس کرابێ نەخۆشەکەش هەر ڕاست بێ و بۆ بڕێکی ڕاستیش بیەیتێ تان بڕەکەشی گرنگە کەم و زیایە بۆ کاتێکی ڕاستیش ماوەی چەنە بیەیتێ و لای خۆشت document ی کەی یعنی بینوسیت ئەبێ نەخۆش لەسەری بڕوا نابێ وەکو وەها نابێ لابا بە هیچ کەواتە زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە ئەوە کۆتایی بەرنامەکەداین زۆر گرنگە وەک باست کرد نەخۆش دەرمانەکەش تەواو بکە و ئەگەر بۆی دیاری کرابوو دە دەنک بخوا دە دەنک بخوا نە کەمتر نە زیاتر. نە زیاتر بەو شێوازەیە بەتایبەتی بۆ ئەم دەرمانانە گەر بۆ هەموو دەرمانەکانی تر جیاواز بێ بۆ ئەمانە وەکو وەکو شتی تر نییە بێ بەو شێوازە بەکار بێنرێ بە شێوەی زانستی. زۆر باشە دکتۆر پشتیوان هەرچەندە کۆتایشمان پێهێناوە بەڵام پرسیارێکی دیکە ئەگەر ئێستا دەرمانێکی ئازارشکێن پرۆفینێک پاراستۆڵێک من پزیشکەکە دەدەنکم بۆ بنووسێت من چواری بخۆم و کێشەم نەمێنێ کۆتایی پێ بهێنم وازی لێ بێنم ئاساییە ئەمەیان بەڵام دەرمانی دژە بەکتریا ئاسایی نیە. زۆر ڕاستە بۆ ئەوەی ئازار شکێنەکە ئەکرێ یانی زانستیان هەڵە نییە بەڕاستی حاڵەتەکە بەڵام دژە بەکتریا بە هیچ شێوێت نە دەنکێ زیاتر نە دەنکێ کەمتر. کەواتە ئەگەر باشیش بوویت ئەبێ بەردەوام بیت. بەڵێ زیا و کەم ئەگەر زیاتر بەکار بێنی یاخود کەمتر لە دژە بەکتریا دیشان تووشی ئەم کێشە بین کەم بەرنامە لەسەر کردووە. زۆر باشە بەڕێز دکتۆر پشتیوان غەریب پزیشکی دەرمانساز زۆر سپاس زۆر سپاس بۆ ئێوەش لەگەڵم بوویت. سپاستان ئەکەم بۆ بەرنامە. خۆشەویستان لە یەک لە چەند دێڕێکدا کورتەی قسەکانی من و دکتۆر پشتیوانتان پێ ئەڵێم بۆ ئەو هاوڵاتیانەی کە لە سەرەتاوە ئاگایان لە بابەتەکە نەبووە. بە دڵنیایەوە من لەگەڵ دکتۆر پشتیوان بووم کە پزیشکێکی دەرمانسازە و ئێستایش ئەوەندەی ئاگادار بم خوێندکاری ماستەرە لە هەر لە بواری دەرمانسازی ئێستا قەدری دەرمانەکان زیاتر لای ئەوە. ئەو باسی کرد بۆتان با من کورتەکەیتان پێ بڵێم دەرمانی ئیلتیهابات دەرمانی دژە بەکتریا بەسوودن بۆ لەناوبردنی بەشێکی زۆری نەخۆشیە ئیلتیهابیەکان، بەڵام ئەگەر بێت و خوا نەخواستە ئەو دەرمانە بەکاری ئەهێنی نەخۆشیەکەت نەبێ، ئەگەر زیاد لە پێویست بەکاربێنی، ئەگەر بەبێ بینینی پزیشک، بەبێ بڕیاردانی پزیشکی پسپۆڕ، ئەگەر نەخۆشیەکەت بۆ دیاری نەکا پزیشکەکە و پزیشک بۆت نەنووسێ خۆت بەکاری بێنی، ئەگەر قەدەرەن تۆ ئەو بەکتریایەت نەبێ، ئەگەر ئەو نەخۆشیەت نەبێ، ئەگەر بڕێکی پێویست نەبێ، ئەگەر بە کاتێکی دیاریکراو وەک ئەوەی پزیشکە دەرمانسازەکە پزیشکەکەی خۆت پێت ئەڵێ بەکاری نەهێنی، ئەم دەرمانانە جارێکی دیکە کار ناکەن لە تۆ، بۆیە ئێستا نەخۆشخانەکانی کوردستان نەخۆشەکان دەناڵێنن بەدەست کڕینی دەرمانی دژە بەکتریای گرانبەهاوە، لەبەرئەوەی زۆربەی دەرمانەکانی ئیلتیهاب هیچ سوودێکیان نەماوە چونکە تۆ ئەڕۆی لە سەیدەلیەی تەنیشتی ماڵ خۆتان وەک نوقڵ وەری ئەگری لە کاتێکا ئەو کارمەندە بەڕێزە لەوانەیە لە ڕووی زانستیەوە بە هیچ شێوەیەک بۆی نەبێ دەرمانی دژە بەکتریا بدا بە تۆ بەڵام ئێستا لێرە بەهۆی نەبوونی ڕێکاری بەهۆی توند نەکردنەوەی ڕێکارەکانی سەرفکردنی ئەم دەرمانانە ئەتوانێ پێت بدا لەوانەیە تۆ بڕۆیتە لای پزیشکێک من کۆتا قسەم ئەوەیە تەنانەت ئەگەر پزیشکەکەشت دەرمانێکی ئیلتیهابی بۆ نووسیت، مافی خۆتە داوای ڕوونکردنەوەی لێ بکەی، بڵێ ئەم دەرمانی ئیلتیهابە ئەگەر من ئەمەم نەبێ یاخود ئەگەر ئەمە سوودی نەبێ دوایی زیانم پێ ئەگەیەنێ، زیان بە کۆمەڵگاکەم ئەگەیەنێ. بۆچی بۆت نووسیوم؟ بە چ بەڵگەیەک؟ هەوکردنی چیم هەیە؟ بەرنامەی تەندروستی ئەمجارەمان پێشکەش کردن، تا بەرنامەیەکی دیکە بە هیوام تەندروست بن. خواتان لەگەڵ.